جا عزیزان ئەگەر پاییزیش نهاتبێ ئەمڕۆ تازە کردمان بە پاییز هەرچەنە بەپێی ئەو لێکدانەوانی کە دەکرێ و بەرەو پاییز نزیکەبین و 23 مانگە ئەتوانین بڵین وەرزی پاییز جیاواز لە هەموو وەرزەکانی تر ڕنگدانەوەیەکی زۆر جیاوازی هەیە لە ئەدەبیات و شاری کوردیدا بە شێوازێک هەندێک کات وەکو بابەتێکی خەم و خەفەت و دەردەدڵکردن لێی دەڕوانن و لە شعرەکاندا بەکارهێنن هەندێک جاریش وەکو سەرەتایەکی نوێ و دەست پێکردنەوە و تازە بوونەوە جا بۆ زیاتر گرنگیدان بە بواری شعر و ئەدەبیاتی کوردی و بەتایبەتیش باسکردنی پاییز لەم ئەدەبیاتەیە میوانداری هەردوو بەڕێز عەبدوڕەحمان تاوەگۆزیمان کردووە لەگەڵ مامۆستا بەز نەریمان بەخێربێن سپاس بۆ ئاوادەبوون تا لە پێیان بەخێربێن یاخوا بەخێربێن سەرچاو مامۆستا عەبدوڕەحمان بە باسێک لەوە بکەین تا چەندێک گرنگی دراوە بە پاییز لەناو ئەدەبیاتی کوردیدا و بەتایبەتیش لەناو شعر بەناوی خوای بەخشندەی میهرەبان بەناوی ئەو خودایی کە سازندەی جیهانیانە ئێمە هەرچەندێک باس بکەین لە سروشت و لە ناویشیانە چوار وەرزەکە و بەتایبەتە پاییز گومانیتیانە هەم لە ئەدەبیاتە هەم لە عیرفانە هەم لە ژیانی ڕۆژانەیە خەڵکێکی باش گرنگیەکی باشی پێداوە ئەکرێ هەر وەرزێکی تر بۆ نمونە گرنگیەکی هەبێ بەڵام پاییز بەتایبەتی لە شاعیران وەلای ئەوانەی کە هەمیشە حەز بە گەشت و سەیران و سەردانەکەن دیارە گرنگیەکی خۆی هەیە چونکە بۆ نمونە وەرزێکە ڕۆزێکی تر یان ئەوانەی پێشی خۆی یا لە پاشی خۆی زۆر زۆر جیاوازە لیان بۆ چونکە ئاوێزانە بە هەندێک ڕەنگ وە گۆڕانکاریەکی تەواو بەسەر سروشتایەت وەکو بڵێ ئەچێتە ئەو دیوی دنیای مادیەوە مرۆڤ ئەتوانێت هەر لەو ڕێگایەوە شتێکی تر بخوێنێتەوە ئیتر ئەتوانێت ئەمە هاو تاکاتەوە بە ژیانی مرۆڤ هاو تاکاتەوە بە گردون بە دنیا بە ژیان بە هەر شتێکە ئەیبینیت مامۆستا هیچ شارێکی ئاوادە کردو بە هەر لە سەرەتای بەرنامەکەمانە بەڵێ خۆشبەختی وەڵام کە پاییزیەت و بەتایبەتی بەرنامە جوانەکەی ئێوەش لە پەیامی ئازیزەوە هەر ساڵی پاریش هەر هەمان ڕۆژ لەبەرەوەی یەکەم ڕۆژی پاییزە دەست پێکە ئینشاڵڵا هەمیشە ئامادەیەکەم و ئامادەشە جا پێشەوەی شعرەکەی پێشەوەی مامۆستا تۆش دوایە ئەمڕۆ پاییزە یا 23 مانگ پاییزە واللهی خۆوە لەوە چێ بەپێی ئەگەر بەرواروینەکە بێ ئەمڕۆ زیاترین کراوە ئیتر جا نازانم کەسی مانگی کوردی بکەی مانگ کوردیەکان و ئەوانە بکەیت 23 مانگە ئەو فەرەق ناسەکانش باز لەوەکەن 23 مانگ پاییزە بەس لای ئێمە نازم شتێک بۆ بە عادەت هەموو 21 سێ 26 21 9 22 12 ئەڵەن سەرەتای وەرزەکانە لە کاتێکدا من ئەمشۆ لەگەڵ زۆرێک لەوانی لەو بارەیە شارەزان قسەم کردوڵە ئەسڵی نێ 21 9 پاییز بێ وردە وردە پاییزیش نەوێ بەرەو پاییز بەرەو پاییزشتان هەر خۆی هینەکەی من زۆر جوانە لە شعرەکانش ئاماژەم بێ پەپو لە پاییزە ئەوەی کە چەند ناسک و هەان لە هەڵاڵی گوڵێ کۆمانش ناسکترە لە ڕاستە کە تەنانە ئەوای دەی بەدەست و ئەپروێ هەر شوێنێکە کێت هەمیشاڵێ مامۆی تر مژدەی پاییزە هاتووە بەڕاستی تابلۆی تەڵایی دیمەنی پاییز شۆخ و تەڵایی کاڵای ئاڵتوونی باڵای ئاوایی سروەی بوومولێڵ شنەی ئێواران دڵزا خاو ئەدا وەک جاوری جاران وا ماڵ ئاوایی وەرزی گەرمایە دێنی و پێشوازی کزە و سەرمایە گەڵا دەوەرێ هێدی و سەمای ناز وەک گەڵای عومرە و سەرگوزەشتە و ڕاز جۆلانێ دەکا نەشمیل تابلۆیە ئیلهامی شیعرە و چای گفتوگۆیە دار و دەوەنیش دەگۆڕێ بەریگی یەژێ جارداونە بۆ سەرەی مەرگی بەڵام مەرگی چی نامەی گەردوونە یەژێ پاییزی عومری تۆش ڕوونە بەڵام با چرۆی ئومێدت شین بێ مرۆڤی هۆشیار دەبێ گەشبین بێ داوری بەرداری وەرزی پاییز بە خۆشتام و خۆش بۆ جوان و ئازیز بە
تەوگۆزی پاییز وادە و مەرزێکە عمری من و تۆش هەرچەند وەرزێک هەرچەند وەرزێک سپاس جنابێت لەگەڵ پاییز و مامۆستا نەبەرد وڵا داوای لێبوور نەکەم دیارە ناوەکە بە هەڵە بۆ ئێمە هاتووە مامۆستا نەبەرد پاییز لای جەنابێت ینی چی ئەگەێنێ و جەنابێت وەکو هونەرمەندێک لەگەڵ پاییزە يعني چۆن لە ورزی پاییز ئەڕوانی؟ بسم الله الرحمن الرحیم سپاس بۆ ئێوە بۆ بەرنامە جوانەکەتان ڕاستی پاییز لای من گۆڕانێکی ژینگەی جوانە خی گەورە چۆن چواروەرزەی ساڵی دروست کردووە بەسەر ژینگا گۆڕانکاری هێنێ ئەتوانم بیشبێنە بەسەر ئەو گۆڕانی کە چۆن ئەڵێن ئینسان لە تەمەنی مناڵیەوە ئەبێتە گەنجی دوایەوە پیرە بێ وەجێشی ئێڵێ ئێمە لە وەرزی زستانە خی گەورە بارانمان بۆ بارێنێ لە بەهارە ئەڕێنێتەوە پاشان سەوزاییە گوڵ و گوڵزارە هاوین بەردەوامی پێیاو لە زستانە لە پاییزا گەڵاکان ئەوەرێنێ و سەر لە نییە دارەکان ڕوتەبنەوە وایە تەمەنی ئینسان کە کۆتایی پێ بەڵام وەرزێکی جوانە ئەوە زیاتر ئادیبان و شاعیران ئەتوانن پێناسێکی جوانی پاییز بکەن بەڵام من وەکو خۆم وەرزی پاییزم زۆر بەلاوە پێخۆشترە تا وەرزەکانیکە بۆ پاییز ئەتوانی شتی جوانی تیا ببینی ڕەنگی گەڵاکان ڕەنگی دەرەختەکان لە گوڵەکان چوونە دەشت و سەیرانێکی خێزانی بێت فەسڵەکەی نەگەرمە نەسادە لە سەرتاوە وردە پیانینە ناو وەرزی سستانە و ئامادەبوونێکی جوانیشە بۆ وەرزی سستان بەڵام بەهار ئاڵوواڵاتر و جوانتر و هەموو گوڵەکان و سەوز و زرد و سوور و ینی مامۆستا ینی سروش بە جوانی ئەڕازێتەوە بەڵام پاییز ئەبینی تەنها گەڵای درەختەکان یا زەردەبن یا سوورە بن و هەڵ ئەوەرێنە خوارەوە ینی بۆ دائیمەن هونەرمەندان و شاعیران لەگەڵ پاییزە دەست و پەنجەیان دەرمترە وەک لە بەهار ڕاستە فەرمووی وەکووتمان پاییز تایبەتمەندی خۆی هەیە ئەو ڕەنگەی لە پاییزە هەیە مەحەڵە لە بەهارە دووبارە بێتەوە تەمەنێکی کورتیشی هەیە ئەو گەڵا زەردە جوانە کە ئەوەرێت دووبارە بە سەوزی وەشەکاتەوە سەر لەنێ بۆیە پاییز جوانێکی تایبەتی خۆی هەیە زۆر باشە کەواتە ئەوکو خۆتان بە یەک کام لەو شاعیرەکان سەرسامن یاخود ئەو شعرانی کە زۆر جار بۆ پاییز زەوترێ و بە تایبەتیش لە ئەدەبیاتی کوردیە هیچ یەکێک لەوانە هەیە پێی سەرسام بیت ڕاستە فەرمووی من سەرەتایی بڵێم دەستپێکی ژیان مەکە بڵێم شعر بخوێنمەوە و بۆ باسی پاییزیش ئەتوانم بڵێم یەکەم بەرنامەمە زیاتر ئەم شعرانەی مامۆستا عەبدوڕەحمانی خۆشەویست کە ئینووسێتەوە من شعرەکانی ئەوە خوێنمەوە ئەتوانم لەگەڵ ئاوازێکا بیگونجێنم و بیڵێمەوە ینی ئەتوانم بڵێم بە شعرەکانی مامۆستا عەبدوڕەحمان سەرسام بەڵێ بە خۆشحاڵیەوە ئینشاڵڵا ئەگەر ئیزی نەبێت پێمان خۆشەوەڵا پێشکەشمان کرد وەکو با بڵین گۆرانیەک یا سرودێک ئەگەڵیتەوە یان وەکو تەنها خوێندنەوەیەکی ئەوی کە خوێندنەوەکی تایبەت بە شعر ئەیخوێنیتەوە ئەتوانم بڵێم وەکو گۆرانیەک بڵێمەوە بەڵام گۆرانیەک لە فۆلکلۆر و ئەدەبیاتی کوردی دەرنەچێت زۆر باشە جا لەبەروی مایکی تایبەت بەوە هەیە حەزەکەی دوایی ئەگەڕێن ولا تا هاوکارانمان مایکەکە ئامادەکەن مامۆستا عەبدوڕەحمان بابین لە جەنابەت بۆچی هەمیشە پاییز و خەم ئەم دووشتە پێکەوە ینی لە شعرەکانە یا شاعیران قسەی لەسەرەکەن بۆ ئەم وەرزە لەگەڵ خەم و پەژار و مەینەتیە دەست و پەنجەی نەرم کردووە خۆی گومانتیانی هەر وەرزەکەر بەهاریش بگرە خەمی تایە جوانیشی تایە پاییزیش بە هەمان شێوە بەڵام ئیتر ئەوە ئەگەڕێتەوە بە سروشتی ئەو وەرزەی کە ئیتر وەکوتم گۆڕانکاریەکی تاو بەسەر ئەوی پێشی خوایێنی وەکو چۆن کە مرۆڤێک لە لادیەکە ژیاوە بە جلوبەرگی جوانی کوردەواری و تیوتی و ئەمانەوە بەڵام کاتێککە ئەچێتە شار لەگەڵ ژینگەکە خۆی گۆڕێنێت لەوە بچێت بە جلوبەرگێکی ترەوە چۆن ئەگۆڕێ ئەم وەرزش ئاوا گۆڕێ اینجا ئەوە کەسانێکیشن لەوە چێ زۆر مناڵێم لەوە چێ زۆر فەهمی ژیانیان نەکرد بێ ئەگینا وەرزێک هەر چواندنی بە خەم و بە ئازار و بە مەرگ و ئەمانە نا مناڵێم پاییز کەیەت سروشت و بۆکە بە ڕەنگێکی ئاڵتونی سروشت و بۆکە بە ڕەنگی زەرد بە پرتەقاڵی بە بۆر نازان بە خاکی بوون ئەمانە ئەبێ بە ئاوێزانی ڕەنگ و ئەبێ بە ئاهەنگێکە لای هەندێک کەس من بە تایبەتی بۆ خۆم کەمتر زۆر کەمتر بۆ چواندنەوەکە خەم و خەفەت بێ بۆ تۆرە لەم پاییزە ئەگەر ئێمە ئاوەزمان بخەینە کار و بە ڕێگەی عیشق و محەبەتی خواییدا بڕۆ من هەموو جاریاڵم دارێک تەختەیەک کە بزمارێکی پیادا کوتی مان و ئەبی تا ئەم بزمارە ئەچێتە خوارەوە
بەڵام وەرە سەری قودرەتی قادیر کە لەم کارە نادیرانەیە چرۆیەک لەم دارە پایزایسا کە چیتە ئەوەی هاان چرۆی جوان و تازای کاتەوە لە پایزە ئەم چرۆیەتە دەرەوە ئەمە کەی ئازارە کەی خەمە ئەمە پێمان ئەڵێ تۆش ئەم سەفەرە ئەەکەیت تۆش گەڵای تەمەند ئەوەرێ میلی کاژمێری عمرت ئەوەستێ و هەمووجا ڕوت ئەبیتەوە چۆن بە ڕووتی هاتی بە ڕووتیش ئەچیتەوە بەڵام بەرگێکی تر سبەینەکرێتەوە بە بەرتا بەو ئومێدەی ئەو بەرگام بەرگێک بێت چرۆیەک بێت چڵێک بێ خونچەیەک بێت جوان بێ ڕەنگەکانت ئاڵتونی بی لەوێ ئەو ڕەنگە نەبێت کە بێزراو بێ کە جێی قێزەون بێ بەڵکو هەمیشە ڕەنگی ئاڵتونی هەمیشە ئەو ڕەنگە پرتەقاڵوینانە ئەجا تۆرە سەیری سەمفۆنیا و سحر و ئەفسونی ئەم ڕەنگانە بکە کە خوای گەورەی بەخشێ بە مەرزە تۆ ئەم ڕەنگانە هەروە خۆ لە خۆی دروست نابێ وەرە مرۆڤ بێنە تا ئێساش ڕنگ بگرێتەوە هەرچەند ڕەنگێکی جێی باس و خواست و ئەمانەی جاران هەیە بەڵام تۆرە لە پایزە هەندێک ڕنگ دەرەکەون لەوچە هەر هونەرمەندێکیش نەتوانی بە فەراموچەکەی تعبیری لێ بکات ئەمە هەموو یەگەڕێتەوە بۆی کە پاییز بەڵێ لەوە ئەی شوێنن بەخەم کە دارەکان ڕوتە بنەوە گەڵاکانیان ئەوەرێت تعبیر ئەبێت لەوەی کە ژیانی توێژ ئەوەی چی ئەمانە یا بۆن مەکزە سەرمایەک یان هەندێک جار نەخۆشیەکان گومانیانە لە مۆرزا ڤایرۆسی و هەڵامەت و اینجا هەندێک نەخۆشی پێس و قوڕگ و ئەمانە و تەنگە نەفەسی کەسێکە هەیە بێ ئەمانە هەندێک جار زیاکەن بەڵام ئەمە سروشتی ژیانە ئێمە نابێ بیدەین بەسەر وەرزێکا بە تایبەتی وەرزەکانی کەشی بە حکمی شارەزایت ئەوە تەنها ئەدیبان و شاعرانی میلەتی کوردن زۆر جار ئاوا پاییز و خەم ئاوێتاکەن یان لە ئەدەبیاتی میلەتانی دیکەش هەروایە وڵا هەر لە ئەدەبیاتی میلەتانی تریشە تەنان وەرە لە ئەمریکی وڵاتێکی وەکو ئەمریکان هەندێک جار بە وەرزی کەوتن ناوی ئەبن هەکە ئەمە گەڕێتە بۆ کەوتنی گەڵایەک بەڵام ئەمە من پێی ناڵم کەوتنی بۆ منە وەرزێک کەوتنی گەڵایەک بەڵام تۆ وەرە بە چاوی معنەویات و ڕۆحیەوە سیر بکەین گەڵایەکە کەوتە خوار بۆ شنەشنە پێت ئەڵێ توی هەر بە شنەشن ئەڕۆیت و وەرزی بەهاری تەمەن و جێتێڵیت و ئەچیتە زستانەکەی و هاوینەکەیش و بە پایزێشی ئەگەیت بەڵام ئەگەر بتوانی بە حکمت بە هونەر بە عیشقەوە عیشقێکی پاکی حەقیقی وەرزی پاییزی تەمەنت تێپەڕێنی دوای ئەبێتەوە بە وەرزەی کە هەمتر سەر لە نوێ گوڵ و گوڵزار و جوانی ئەبەخشێتەوە پێت پرسیارەکانمان زۆرن بەڵام حەزەکەین زۆرترین کات بۆ بەرهەمەکانتان بێ مامۆستا بەرگەر بەرهەمێک ئامادە بێ لێرەوە پێشکەشمانی کیس بەسەر پاییز پاییز سروشت و جوانی پاییز پاییز سروشت و جوانی تماشای بۆتە دڵ ئاوەدانی تەماشای بۆتە دڵ ئاوەدانی بۆ سەیر و سەفا چێ ئەفسۆنیەکە بۆ گەشتی دەرۆنی هاتوو چۆنیەکە بۆ گەشتی دەرۆنی هاتوو چۆنیەکە بۆ ئارامی دڵێ مرۆڤ لە گەشتە بەرگێ گۆڕیوە چی دەرۆ دەشتە بەرگێ گۆڕیوە چی دەرۆ دەشتە پاییزە پاییزێ سروشت و جوانی پاییزە پاییزێ سروشت و جوانی تەماشای بۆتە دڵ ئاوەدانی تەماشای بۆتە دڵ ئاوەدانی لەگەڵ سروشتە دڵ ئاوێزانە نەشمێر دیمەنی گەڵا ڕێزانە نەشمێر دیمەنی گەڵا ڕێزانە وچانی ڕۆحە دەردی وەرازە وچانی ڕۆحە وەرە ئازیزە باچاو ئارام بێ لە سەیری پاییز باچاو ئارام بێ
لسيدي فايز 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 سروش جواني تماشي بوتا دل وداني تماشي بوتا دل وداني تمن عليك وكو ورزا قلار يزاني همو من فارزا قلار يزاني همو من فارزا وفايز فايز سروش جواني تماشي بوتا دل وداني تماشي بوتا دل وداني دەستخۆش زۆر سپاس. مامۆستا عەبدوڕەحمان لە پاییز و لە زستانە شەونشینی هەیە، شەوچەرە هەیە، دیداری ئازیزان هەیە. هەڵبەت لەوانەیە ئێستا کەم بوو بێتەوە بەهۆی ئەم تەکنەلۆژیا و شارستانێتی ئێستا لە شارەکانە هەیە، بەڵام لەوە چێ لە دەروی شارەکان کەم تا زۆر ئەمە هەبێ تا چەند ئەم وێنەیە شەونشینی و دیدار و شەوچەرە و بینینی ئازیزان ئیلهام بەخشە بۆ شاعیران و ئیلهامێکی شاعیرانەیە. بەڵێ وڵا خۆی هەر کۆبوونەوە و دانیشتن و کۆڕێک گومانتیان مرۆڤ سوودمە دەبێ بۆ چونکە من و تۆ پێکەوە بین قسە بکەین شتی جوانتر وەرەگرین تاوای خۆم بە تەنها بم دوای لەگەڵ دادەیەکە لەگەڵ کاکەیەکە لەگەڵ جەماوەری هەرێکی قسەیەکی جوانیشکە ئەتوانی هەکبەیەک لە پەیوی جوان هەڵگری اینجا بە تایبەتی و دانیشتانان بەداخەوە ئێستا کۆکو جەنابەت وتت کاڵ بۆتەوە بریا هەر بەردەوامی هەبوایەوە بریا بمانتوانای ئەو ڕسەنایەتی و پەسەنایەتی کوردەواری و ئاینیانە کە هەمیشە ئەمانە هەمووی لە ئاینی جوانی ئێمەوە سەرچاوی گرتووە بمایە بۆ چونکە هەمیشە مانتوانی دەستباری یەک بین هەمیشە مانتوانی ئاگامان لە خەمەکان یەکتر بێ ئاگامان لە خۆشیەکان یەکتر بێ بەڵام وەکو جەنابوتول لە دەروی شارەکان لای ئێمە لەوە چێتە حەدێک باشترە هەرماوە ئەویش بە تایبەتی لە شەوانی درێژی زستانە کە لەوە چێ کاتێکی زۆرە شەوەکەی ئیتر کەسەکان کۆوە بینەوە یان چەند هاوڕێیەک یان چەند برادرێک مامۆسایەکی ئاینی ئیتر هەرێکێ بە قسەیەکی خۆش هەرێکێ بە پندێک بە ئامۆژگاریەک ئەو شەوچەرانە بێن بەڕێوە گومانتیان ئەمە نوێکردنەوەی ژیانە لە ڕاستیە چونکە ژیان بە تەنهایی ونبوونە بەڵام پێکەوە بوون هەمیشە دەگەێنێتە لوتکەی ئاوا چونکە ئەگەر خۆشممان و بووم تۆ دەستبارمی چونکە ئەگەر خۆم نەتوانم ڕێ بکەم تۆ لەوە چێ برایەک ئەوەندە محیبەتی هەبێ بە کۆڵ هەڵگرێ من تۆ بە کۆڵ هەڵگرم بریا بمانتوانێ ئەمانە هەمیشە ڕسەنایەتی پێ بدەینەوە بە چونکە ئەمە ئەتوانین شتەکانمان ڕەسەن بێ و هاوچەرخیش بێ یام هاوچەرخ بێ و ڕەسەن بێ لە ڕاستیە ئەمە بەدەست خۆمانە چونکە ناکرێت مرۆڤ ێساوای لێ هاتووە کە لە ماڵێکا دانیشە بۆ خۆی بەتاق و تەنها ئەگەر هەر هیچ نەبێ خەمسواریە بێ بەڕاستی بۆیە بۆ ئومێدەم کە بتوانین ئەم کۆڕ و مەجلیسانە گرنگی پێ بدەینەوە بەهای پێ بدەین چونکە خۆی بەهای هەیە بۆ ئەوی مرۆڤەکان هەمیشە دڵگوشاد بن و دڵ سۆز بن و هەمیشە دڵنشین بن چونکە مرۆڤ گومانتیانێت لەم سەردەمی وشکە ساڵی و وشکی ڕۆحیە لە ڕاستی خەریکە وای لێت تەنهایی واکە لە مرۆڤ نامۆیەکە ونیەکە بەڵام کۆبوونەوەی برایەک لەگەڵ برایەکە خوشکێک لەگەڵ خوشکێکە خێزانێک کەسەکان ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە چرای محیبەت داگیرسێ و ئەبێتە هۆی ئەوەی کە گوڵزاری ئاوادانی دڵەکان هەمیشە گوڵی جوانی تاگەش بێ بۆ ئومێدەم کۆگە جوێت نەبوو جەنابوت و وەکو چۆن لە دەرەوە تا حەدێک ماوە لێرەش گرنگی پێ بدەینەوە باشە کە باس لە شارەکرێت یان ئەدەبیاتەکرێ هەمیشە باسی شاری کلاسیکی بۆ ناکرێت لەگەڵ هی نوێیە چی جیاوازیەکە بینی توانراوە لە ئێستادا ئەو گرنگی پێ بدرێ و بەتایبەتیش کاتێکی نبوون و نەباسی سروشت و باسی پاییز و ئەو شارە جوانانی کە هەبووە بە هەمان شێوازە شاعری نوێمان هەبێ بەڵێ خۆگومانتیانە بۆ هەر سەردەمێک شتێک یەتەکایەوە کە یەتەکایەوە لەگەڵ سەردەمەکەشا خۆیە گونجێنێ گومانیشی تیانێ شعری ئازادیش یا شعری سەربەست هەر شتێکی پێ ئەوترێ شعری حۆر ئەمیش جوانی خۆی هەیە و ئەمیش کەسی خۆی هەیە و جەماوەری خۆشی هەیە بەڵام کە ئەگەڕێتەوە بۆ کەلاسی کە تۆ ئەو شاعیرە کۆنانە ئێستاش وەرە هەر بۆ گەواهی قسەکەی منیانی ئەگەر سەرپیەک بگەڕێ بە نای سۆشال میدیادا ئەوەی کە نمونەیەکە هێنێتەوە بۆ پایزەر ئەگەڕێتەوە بۆ شیعرەکانی کلاسیک ئەوەی کە ئەوێ عەتر و میسک و محیبەت و گوڵ ببەخشێ بە دۆستەکەی هەر ئەگەڕێتەوە بۆ شیعرێکی نازام حەمدیە بۆ بێخودە بۆ نالیە بۆ خانیە بۆ جەزیرەیەکێ بۆ چونکە ئەمانە بەڕاستی هەر کەسێکی ڕووتەڵی نەبوون تەجریدی نەبوون وشک و ئەمانە بێنە کای ژیانە بەڵکو کەسێکی وەکو خانی وەکو جەزیری وەکو حەمدی ئەکای بینی
چەندێ لەگەڵەوە شعر نووسێ ئەوەش ڕۆحی ئاوێزانی عیرفان و حکمت و دین و مرۆڤ بوونە چونکە بەڕاستی بام تا بەیانی قسەی کەشخەو بۆکەم لێرە قسەکان بڕازی منمەوە بۆت بە خشت و نقێم و نازان گەوهەر و چیچ و ئەمانە ئەگەر لە دڵەوە نەبێ بەڕاستی ناگاتە دڵی تۆ کەسانی تریش هەر بۆیە کاک ئەحمەدی موسی زادەیە ئازان ڕۆزا ڕەحمەتی خوای لێبێ ئەڵێ ئەگەر قسەیەک لە دڵەوە بوو ئەگاتە دڵ بەڵام ئەگەر لە دەمەوە بوو ئەوە هەر بە لە ئەگوێدا ئەڕوا و ئەسوێ و هیچ کاریگەریکی نابێت چونکە هەمیشە وشەی ئەوانەی پێشوەکو جەنابەت وتت بەڕاستی لە چیوە هاتووە لە ناخێک هاتووە کە خۆی تیاتواوەتەوە هەر بەدەم نەبوو بەڵکو بە دڵ وتێتی بەرق و بە ڕۆح وتێتی هەمیشە ڕۆح ئێمە ئەگەر بە جەستەیەک بناسین ئەگەر لە ڕووی جەسەوە یەکمان خۆش بێ ئەوە شتێکی سەرپێیە و هەروەکو ئەو پایزە ڕووتەڵەیە وامان یەتە پێشچاو بەڵام ئەگەر بە ڕۆح بین ئەگەر بە شێوەیەکی عیرفانی پڕ بین لە حیکمەت لە هونەر لە ئەدەب لە عیشقێکی پاکی حەقیقی ئەوە ئەتوانین ئەو کەسە بین کە هەروەکو ئەو شیعرانەی ئەوان کە گیانی زیندوێتی تیاماوەتەوە هەر بەردەوامە ئێمەش دەتوانین بەردەوامی بەژیان دێن لەبەرەوەڵم هەردووکیان هەر جوانن بەڵام پێم وابێ هەمیشە بوونی ئەو خۆشترە لای من ئیترەمە ڕێی منە نەک کەسێکی تر هەرچەنە ئەلحەمدوللا ئێستا شاعیری جوانی باش و چاکیشمان هەیە کە لەم بابەتی جەناوت ئەینووسن دوور نەکەینەوە گوێبیستی بەرهەمێکی دیکەت بینەکەت زۆر باش پاییزی زێڕین ناسک تەدارەک شەنگین ئارایی دەستی قودرەتی کردە کارایی وەرزی خەزانە بەس چی خەزانێک مرۆڤی عاقڵ شیرین ڕامانێک سروشت بە چەند ڕەنگ ساز و ئاوێزان پڕپەند دوانە بەگەڵا ڕێزان دەشت و دەر نەخشین گەڵای زەرد و سوور دڵ کەیلی جوانی لە نزیک و دوور قاز و قورینگ و پۆل کۆچی مەل زێڕین زەردەپەڕ پەڵەی هەوری کەل بەناوز دەکەوێ گەڵا شنەشن دەیکاتە فەرش دەور و بەروبن نیگاوری ڕەنگی پرتەقاڵی و بەی گڤەی با و دەنگی ئاویش چەشنی نەی دەروون دەیڕێژێکی زاڵخ و زووخە خەڵکیش سەرقاڵی خەزنی ئازووخە ڕێوڕەسمی ئەمە تایبەت لە دێدا ژینگە تەڵایی لە شاخ و ڕێدا وەرزی گۆڕینی بەرگی درەختە نازەنین وەرزێ جوانی تیا جەختە تاوگۆزی دڵخۆش بە وەرزی پاییز یاخوا گەشتر بن جا ئێوەی ئازیز کاک نەبەرد یەکسەر بە بینە لای جەناب توش بەرهەمێکمان پێشکەش بکە بەسەر چاو بۆی کات دەرفەتمان بات و بتوانین ئیسفادی لێ بکەین ئەمەش نەشێکی مام سعد ڕەحمانە ئەمادی کردەوە دەستی خۆش پەنجە و خامە ڕەنگین و بەڕاستی جێدەسی دیارە عزیز عمری تۆش شیرین تەرزێکە عزیز عمری تۆش شیرین تەرزێکە با گوڵ دەرێ بکە هەرچی وەرزێکە با گوڵ دەر بکە هەرچی وەرزێکە سروش بگاڕێ بەدڵ تەماشا لە ناومێدی حشاكا حشا بهار يا هابين فايز يا زستان بونت مجدابي بخوش ويستان بون مجدابي بخوش ويستان عزيز عمري توش شيرين ترزيكا عزيز عمري توش شيرين ترزيكا باقول درب
بکە هەرچی وەرێزەکە باگۆدار بکە هەرچی وازیەکە چوار وەرزی تەمان ڕۆنا سۆبە هەر گوڵ ببەخشە چڵ و چرۆبە تەمان و زەمان هەر کادەر شوێنە بێهیوا مەبە و هەر گوڵ بڕوێنە بێهیوا مەبە و هەر گوڵ بڕوێنە ئازیز عمری تۆش شیرین تارزێکە ئازیز عمری تۆش شیرین تارزێکە با گوڵدار بکە هەرچی وارزێکە با گوڵدار بکە هەرچی وازێکە مرۆڤ بەمانای شادومانی بێ مرۆڤ بەمانای شادومانی بێ دەستی ئەوکاری و ئاوەدانی بێ بەنێو گەردوونە گەشتی ڕاح بکە بەنێو گەردوونە گەشتی ڕاح بکە ژیان پیرۆزکە ئۆخێ ئۆخێکە ژیان پیرۆزکە ئۆخێ ئۆخێکە ئازیز عمری تۆش شیرین تارزێکە ئازیز عمری تۆش شیرین تارزێکە با گوڵدار بکە هەرچی وارزێکە با گوڵدار بکە هەرچی وارزێکە خۆش بێ طبعاً شەرەکە ینی وتەکانی پڕە لە هیوە لە جوانی دەستخۆشیتان لێکەین گەر باسێک لەوە بکەی بەرهەمە هونێریەکان تا چەندێک گرنگیان بە بواری شەری پاییزاوە یاخۆت وەکو خۆتان توانی بتانە بیکەن بە بەرهەمێک کە خەڵک بتوانێت گوێی لێ بگرێ بچێتەوە بۆی ئیتر هەست بەبوونی پاییز بکات ڕاستە فەرمی ئەمە لێرەولێکە گوێمان لێ بێ باخێکی باشی پێدراوە وەرزی پاییز یعنی لە شاعیران لە هونەرمەندان هەمویان بە باڵا و ئاڵای پاییزە شعریان وتووە گۆرانیان وتووە ئێمەش بە پێی توانای خۆمان هەوڵێن ئینشەڵا شێعرەکانی مامۆستا بتوانین لەگەڵ ئاوازێکا بێگونجێنین و بە ئاڵای پاییزە هەڵبین و بەرهەمەکانی بتوانین بیبینین بە گوێی بینەر و بیستەرانە ئینشاڵڵا یا من جۆم لێ نەبوو بەرجۆم نەکەوتۆ مامۆستایان هەستەکەم لەناو وەرزەکانە هاوین زۆر بێنە هەزا ینی بەهار شعری بەسەرا وتراوە زستان بەهۆی بەفروها ئەوە بەڵام پاییزەوەترەوە هەر دەرگەڵت چۆتە چڵەپۆپا بەس ئەوەی ئەمێنێتەوە ئەو هاوینە فەقیرەیە چۆن ئێمەی سووتانوە شاعرانیش ئاوا سووتانی جوانە وڵا خۆوایە گومانیان یاخود بۆی خەڵک لێترسێتەوەرە لەم وەرزی گەرما کە ڕۆژ خەریکە ڕوات بەرمی لێ نەوت بە 1970 بۆی ینی وای لێکراوە بەڵام بێنازە بەڕاستمان وەسا هاوین بڵێ وەڵاهی خۆ لای شاعیرەکان وەکو دادەوتی ئەگەر بگەڕێتەوە بۆ ئەوانەی زوو بەو شێوەیەیان چواندووە لە ڕاستیە گەرمی لای من گەرمی هاوین گەرمی عشق و محەبەتە لە دڵە بۆ نمونە لەو هاوینا کە تۆ خەڵک عارەقەکە ئەم عارەقەش هەر پەیامێکت پێداتەوە کە مرۆڤ ئەبێ ماندوو بێ ئەبێ گەرم بێ بەڵام گەرمی محیبەت ئەبێ ڕێبکە ئەبێ کار بکە ئەبێ بۆ بەڵام خۆ وتوشیانە ها لای پەندی پێشینانی کوردی خۆمان و کەسانی پێشووترە کە هاوین وەرزی فەقیرانە لە ڕاستیە کەسێکە ڕوا ڕێبوارێکە چێ لەو دەشتە خەوێ لە هەرکێ خەوێ بۆ خۆی بەڵام ئێمە خۆ گومانیانێ هەر تۆ خۆی گەورە کە هەموو شتەکانی بۆ دیاریکردن هەر لە قورآنەکە گەڕێتەوە بۆ مەی و هەر شتێک باسی سوودەکەی بۆکە و باسی زیانەکەیش بۆکە بەڵام هەمیشە چییە سوودەکەی زیاترە ئاجا خۆی گەورە هاتووە ئەم وەرزانەی کە هێناوە من ئەم شۆدانشم بیرمە کردوەکەم بەرنامەمان ئاوا هەیە بۆ شێ لەگەڵ جەنابتانە هەمیشە تەمەند درێژ بن بیرمە کردەوە ئەم چوار وەرزە ئاوا بۆمە هات بەو شێوە بیرمە کردەوە ئەم خۆی گەورە ئەم چوار وەرزە چوار کتێبی خوایە لە بۆ کسێکی ساڵە مامۆستا هەستەکەم ئێمە لە نیعمەتێکی زۆر گەورەیان کە توانین هەر چوار وەرزەکە ببینین یانی بەڕاستی لە هەندێک وڵات توانین بڵین زیاتر هەر ساردیە یان بۆ هەر گەرمایە ئێمە لە کوردستان توانین هەر چوار وەرزەکە ببینین دەست و خۆشەوە زۆر شتێکی خسەوە بیرم کاکەیەکم بینی نازانوتی لە وڵاتی دانیمارکم یان کەنەدای وتیتی 12 ساڵە چەندێکە لەوێم لە تەلەڤیزیۆنێکم لێبوو وتی ئەو بەهرە و جوانیەی بۆ وەرزەکان کە خوا بە کوردستانی داوە بە کەم وڵاتی داوە و ئەزانم لە بیرم بێوتی تەنها بە هۆڵەنداش وڵاتێکە پڕە لە جوانی و ئەو وەرزانی تایە بەڵام تۆرە وتی ئەوان بەچی واکەن بە وڵاتە
کە پاییزی هاوینی بەهاری زستانی جوان و لە خۆشی جوانتر بێت تەنها بەهێزی دەست بە عەقڵ کە بۆن منە کانیاوێکیان هەیە هاتوون هەندێک بەرد کۆکردنەوە و هەندێشتی جوان پێدانی کەیتر بووە بەوە بەڵام ئێمە خۆمان هەر هەیە وەرە ئەچیتە هەورامان یعنی مامۆستا محەممەدی مەلا کەریمی یا مامۆستا مەلا عەبدولکەریمی مدەڕیس غەریقی ڕەحمەت بنیا هەر یەکێکی گۆران کە ئەچێتە هەورامان دیمەنێک و بۆ سازەکە هەروەرە ئەمە بکە بە پڕۆژە بە هەورامان کە خۆی بەهەشتا بێ بە فیردەوسی شتێتە لە ڕاستیە بەڵام بەداخەوە ئێمە دەستێکی تەمەڵین ئێمە عەقڵەکە نازان لە سنوورتیە ناپەڕێ نازان وایە ئەم حکوومەتە ئەم دەسەڵاتە یعنی ئەم بەهەشتەکە خوا پێداوی جارێ سپاسی بکە بەم هەموو نیعمەتەوە کە تایەتی بەڵام وەرە دەستێکی ئاوەدانی و جوان و نەخشینیشی تێبخە بزانە ئەچی بێ بەچی بەهەشتێک کاکە خۆ هەر نەوت و نازانم هەر بازێشت و ئەمانە نییە تۆ وەرە هەورامان کە بە شوێنێکی گەشتیاری هەموو دنیا بۆیە من ئالم ماوە دووجار سەردانی هەورامانم کردو بەڕاستی ئەوەنە خەڵکی بێگانی لێ ئەوەنە خەڵکی خۆمانی لێ نییە یعنی بەداخەوە ئێمە خۆمان هەندێک جار تەمەڵینی تر تۆ بۆ منە ئێستا وەرە سەیری ئەمانەی دەرەوە کە کاتوونەتە کورسان و هەمیشە گەشتەکان هەمیشە ئەگەڕێن هەمیشە بۆ نمونە جوانی ئەبینن هەمیشە بۆ نمونە گرنگی بە ڕۆحی خۆیانە دەن بە جەستەیە دەن ئاخر ئێمە بەڕاستی چەندێک جەستە بڕازێنینەوە ئەگەر ڕۆحمان مانوو بوو ئیتر هیچ لەزەتێکی لێ نابینین بۆیە دەستان خۆشە یعنی بە ئومێدمەوەی کە ئێمەش بتوانین ئەو چوار وەرزەکە جەنابەوتت خوای پێداوین جاری پێشم تێ سپاسی بکەین چونکە بەڕاستی ئەمە تەوازن ڕێخستنێکی جوانە لە وڵاتە و ئێمەش بتوانین کە گرنگی پێ بدەین و ڕێگەوبانەکانمان وڵاتەکانمان جوانتر و باشتر بکەین بۆ ئەوەی بتوانین هەر لە ڕێگەمەوە دەرەمەتەکان بەدەست بێن مام سعد ڕەحمان عیرفانیات لە ناو ئەدەبیاتی کوردی و شعری کوردیە حضورێکی باشی هەیە لە جەنابتە پرسم تا چەند یا با بڵێین ڕۆ عیرفانیەکەی پاییز لە چییە بە بینین و وێنەی جەنابەت کە بینینێکی شاعیرانەیە بۆ بابەتەکان خۆی سپاس بۆخوا من هەر شاعیرێکی کوردەگری بەتابێت و کووتمانەوانی پێشوو ئەیانگری ئەگەر کەسیان نەیتوانی خۆی لە عیرفان لابدات چونکە عیرفان هەمیشە گومانتیانی بێوەی ڕۆحە چونکە عیرفان مرۆڤەکان وا لێکاتەوەی کا بە کەتانیها کەتان زۆر جارەوە ئەڵێم کە بە تریفەی مانگە سووتێ ئەم عیرفانە واکە لە مرۆڤ هەر خۆی نەبینێ بەجەستە بەڵکو ئەو دی خۆشی ببینێ بریتە لە چی لە توانەوە لە عشق و محیبەتە کە تۆ بتوانانی خزمەتی مرۆڤایەت کرد بۆیە لە پاییزە هەر خۆی پاییز من بۆ خۆی پێڵم کەشێکی عیرفانیە لە ڕاستیە ئەم کەشە عیرفانیە چۆنە تۆ بۆ نەپۆشتە بوویتەوە خواردن لایە نازانم ماڵ و ساز و هەموو شتێک ئامادەیە بەڵام لە پڕ کارەساتێک یەت بەسەرتا هەموویت لێ ئەسێنێتەوە مرۆڤ ئەگەر مرۆڤی عیرفانی و پڕحیکمەت بێ مرۆڤێکی عاریف بێ وەکو عاریفانە ئالێرە خۆت تەسلیم ناکەی بەڵکو ئەڵێ ئەمە پاییزێکە بەسەرمە هاتووە هەموو گەڵا و جوانەکانم ڕۆشتووە بەڵام دڵنیام تاقیکردنەوەی کە خوای گەورە هەمتر پێمەدات نمونەمان زۆرە لەمانەوە حەزەتی ئەیوب بۆ نمونە تووشی چی نابێ ئەو سەرۆرانەی ئێمە پێغەمبەرانی پێشوو صلی الله علیه و سلم پێغەمبەرانمان کە لە پێشوودا هەبوون وەرە یارانی پێغەمبەر صلی الله علیه و سلم تۆ وەرە محیبەتی پێغەمبەر صلی الله علیه و سلم عیرفانیەتی ئەم پیاوە گەورەیە کە چێتە شوێنێکی وەکو تایف بەم پیرۆزیە ئەم پیاوە خوا وەسفێکە ئاخر من لێراوە بە گڕوگاڵێک و بە هەندێک قسەی نەشیا و ئێستا وەسفێکم ئەوە بەڕاستی هەرەوە نەتوانم ئەگینا بەڕاستی من وەسفێ ئەو کجا مەرحەبا ئاسمان و ڕێسمانە بەڵام تۆرە ئەم خوای گەورە ئەوەنە خەشم ئەیگرێ کە ئەم مرۆڤە عەزیزە ئەوەنە عەزیەت ئەدەن بەڵام ئەفەرمی ئەگەر ئەی محەممەد بتەوێت ئەم کەژە شاخانە دەم بەیەکە ئەمانە لەنج بەڵام تۆرە سەیری ڕۆحی بوون و عیرفانی بوونی ئەم مرۆڤە مەزنەی ناو ئێمە کە هەتا مێژوو ناتوانین وەسی تاوکەین ئەفەرمی خوای گەورە وازیان لێ بهێنی بەڵکو لە نەوەی ئەمانە کەسی باش کرد ئەمە ئەگەر بینەوە لە نمونەی پاییزا بە دەرەکەوێت وەرە ئەم درەختە گەڵای هەیە گوڵی هەیە خەڵکە چێ بۆنیەکە ئەیهێنێ بە دیاری ئەیبا بەڵام لە ناکاو وەرزێکی بەسەرایە ئەم وەرزە وەکو هینی تەرازوو وایە چۆن میلی تەرازوەکە کەوتر گەرما بەڕێیەکە و هێنانی سەرمایە ئەمەی تر کەشێکی ڕۆحیە بۆ خۆی بۆ ئومێدەم هەم شاعیرانی تریش هەم کەسانی تریش بتوانین پەندی لێ وەرگرین چونکە گومانیتیانی هەر وەرزێک بۆ خۆی ئەویش پندێکە کتێبێکە توانی بخوێنیتەوە و ببێ بە پاشخانێکی ئەوەی کە معریفەمان زیاد بکات بەڵام ئێمە لە کۆتایی نزیک بووینەوە ئێوە لە کۆتاییە چی بەرهەمێکتان ماوە کەتان بەڵێ وەڵا بەرهەم هەیە الحەمدولیا من خوای گەورە بەهرەیەکی داوە شێعرەکانی مامۆستا نەبەردی عەزیز و خۆشەویستیش لەگەڵمانی خۆما هەر لە شەی 20 لەسەر 21 لەخوا بەزای نووسیمانەمانە چونکە ئیتر تۆ ئەمانە هەمویان تازن هەمویان تازن ئەم دوانە نەبێ ئەو دوانە بتم بە هەر پێمان بۆکوین هەمین نوێ لە دایک بوون لەخوا بەزای ئارە وڵا سپاس دەکەم هەمشە بەنای پەپولە پاییزە ئەوەی کەوتمەوە لای من زۆر جوانە هەندێک جار لە ماڵی خۆمانە کۆیانەکەم و لە شوشەیەکە بۆ هەن ناسکدایانێ بۆ جوانیوانە بەو ناوەوە
پەپولەی پاییز بەدەم سەماوە جاڕی هاوتنی پاییزی داوە دەوەرێ پاییز گەڵای دار و گوڵ دەوەرێ پاییز گەڵای دار و گوڵ نەخشە بۆ فەرشی سەر ڕووی خاک و گڵ سروش سەراپا بەرگی دەگۆڕێ چاو حەیران دەکا کە بۆی دەنۆڕێ گەڵا دەچپێنێ بە گوێی زەویدا ئەم ساتەی دیوە خۆی لە خەویدا ئاوێزانی ڕەنگ ئەفسوونی نیگار ڕووی زێڕین زەوی نازەنین نازار دار و درەختی باخ و دەشت و شاخ وەکو جاران نین کەسک و بەدەماغ چون ئیتر کەش و وادەی خەزانە درەخت ملکەچی گەڵا ڕێزانە ساڵ و سروشتیش یاسا و ڕێسایە تا و گۆزی وردی قودرەتی خوای کاکنەوەربای بنی لای جەنابێت ئەگەر بەرهەمت هەبێ ماوە پێشکەشمانێکەی قۆرپەنیان هەرە دوو بەرهەمەمدا هەرە دوو دەستە خۆش زۆر باشە مامۆستا یەک پرسیار بە کورتی کاتمان نەماوە هاوکارانم ئاماژەی پێکەن یعنی مەولەوی شاعیر لەلایەن زۆرێک لە ڕەخنەگرانەوە بە شاعری سروشت ناسراوە جەنابەت ئاگاداری ینی پاییز لە شعرەکانی مەولەویدا چۆن ڕەنگی داوەتەوە بەڵێ دەست خۆش وڵا خۆمەولەیەکێکە لەو شاعرانە کە زۆر گرنگی بە سروشتداوە گومانیتیانە بەڵام ئەوەندە ئەو جوانی کردووە بە بەرە کەستر نەکردو مەگەر گۆرانیش هاتووە ئێژ وەکو شاعرێکی سروشتێ یا گەر بگەڕێن بۆ بێسارانی و کێکێمانە بەڵام مەولەوی هاتووە لە هەر چوار فەسڵەکەی هێناوە لە کتێبێکی بچووکیشە چاپکراوە وەختی خۆی بەڵام هاتووە ئەوەندە بە جوانی وەسفی کردو حەزێکی نەکجارێ سەد جاری کەش بخوێنتەوە چونکە ئەو زەمین نییە تەنانەت وەکو بۆ جەنابوت و بۆ هاوینیش نیەتی لە ڕاستیە تۆرە هەر ئەوەی نمونێت بکەوێتە پێش چاوم ئەها لە زستانە با بگەڕێنەوە بۆ زستانەکەی کە ئەو ئاوەی ئەی بەسێ و چلوورەکە ئەو بە گوارەی سروشت ناوی بردووە بۆیە زۆر ناسکانە و جوانانە ئەگەر هەر کەسێک بوێ سەردا لەو دیوانەی و لەو بەشانەی و حەقەت شتی دانیسقە و جوانی و تۆ پێشکەش کردو بە پاییز و بە هاوین و بە زستانیش بەهاریش بەڵێ زۆر سپاس بۆ مەمسا عەبدوڕەحمان و مەمسا نەبەر نەریمان کە لەم تەوەرە لەگەڵمان نابوو بە دەکەین کە بینەران توانی بێتیان کاتێکی وەکو ئاوێزان بە ئەدەب و شاری کوردیان بەسەر بردبێ